ئێرە فاکولتی ئەندازیارییە لە ئازان کۆی سۆران لێرە فیستیڤاڵێکی خواردن سازراوە کە واسی زۆر خواردن و شیرینی ئامادەکراون. قەیرانی دارایی و کەمدەرامەتی قوتابیان وای کردووە کە وا بیر لەوە بکرێتەوە فیستیڤاڵێکی لەو شێوەیە ئەنجام بدرێت و داهاتەکەچی بدرێتە ئەو قوتابیانەی کە وا کەمدەرامەت و توانای درێژەدانیان نییە بە خوێندن. لە نوێترین بیرۆکەماندا بیرمان کردەوە کە فیستیڤاڵێک ڕێک بێخین ئەو گروپە لەسەر خۆی و لەسەر هاوڕێکانی کۆمەڵە خواردنێک و شیرنەمەنیەک بێنێت و ئەو خواردن و شیرنەمەنیە بە مەبلەغە پارەیەکی کەم بفرۆشێتەوە بە میوانە بەڕێزەکان و داهاتی فیستیڤاڵەکەش بدرێت بەو قوتابیانەی کە لە ڕووی داراییەوە بارەکەیان خراپە. قوتابیانی فاکولتی ئەندازیاری جیاواز لە ڕۆژانی تر ئەمڕۆ خواردن و شیرینی جۆراوجۆریان لە ماڵەوە دروست کردووە و هێناویانە لە فیستیڤاڵەکە دەیفرۆشن و داهاتەکەشی دەدەنە هاوڕێی کەمدەرامەتەکانیان. ئێمە وەکو قوتابیانی فاکولتی ئەندازیاری هەستاین بە ڕێکخستنی مەراسیمە فیستیڤاڵی خواردن و ئامادەکردن لەلایەن هەر لایەن خۆمانەوە بۆ لایەنی قوتابیانەوە و ینی بۆ ئەو کەسانەی کە لایەنی دارایان خراپە لە زانکۆکەی خۆمان. ئێمە وەکو قوتابیان بەشداریمان کرد کەەوە زیاتر هەستی هاوکاری لە نێوان قوتابیاندا زیاتر بیتن کەەوە ببیتە پێشەچیەک یان داهێنانە چینوێ لەلایەن قوتابیانی زانکۆی سۆرانەوە بۆ هەموو شوێنەکانی تر کە ئەم چالاکییانە بەردەوام بن بۆ زیاتر خزمەتکردنی قوتابیان. من ئەویان جۆرێکە لە زەڵاتە کڕیمە و خواردنی جۆرا جۆرە بۆم شیرینی هەبوو، خواردنی کوردەواریەکان هەبوون، خواردنی سەردەمی ئێستا هەبوون و خواردنی جۆرا جۆرە. من وەبزانم نزیکی سی زۆر خواردن هەبوو بە دڵنیاییەوە. مەجموعی قوتابی ئێستا لە داخلیە ئەکرێ بۆن منەماوێکی زۆرە غەریبی ئەو خواردنانەی کردوی، بەڵام ئەو ڕۆ دەرفەتێکی باش بوو کە ئەو خواردنانیان تاقی کردەوە. ساڵانە لاوەرزی دووەمی خوێندن زانکۆ و پەیمانگاکان فیستیڤاڵی جۆراوجۆر ئەنجام دەدەن بە مەبەستی ناساندنی کەلەپووری نەتەوەیی. فاکولتی ئەندازیاریش ئەم ساڵ فیستیڤاڵەکەیان سەرەڕای ئەوەی نمایشی خواردنی کوردەواری بوو ئامانجیشیان داهاتێک بوو بۆ قوتابیانی کەمدەرامەت. ئازادۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.